كاك صلاح جمعه لبنا رتا بي سرنجي او باسب دينك خوي جابونا وكان تشين اگر لا ريشي جابونا وكان تبقين او كده توانين باس لو بكين كآية تيكل ببين ويا هر اوا جابين باشتا بقماني من دميكا لرخرا وكل يكان دا جيرو قرفتك بيش هاتوا اوش اويا آمانش كبريتيا لخبات بورزقاي خاكو خلق وده سيناني ما في نتوايتي لبرنامي هلسو كوتو تيكوشاني ايما دا ونبوا وآمانج بوا تا كرسي ودا صلاة سياسي لناو رخراو دا دا تشوارشو رخراو دا كآمانجا كونبو اوجال شيوه خباتك غوراني مسرده دي وايلي دي كا تيكوشاني درون تشكيلاتي لباتي برو روی دجمن بیته و بو اوی دجمن بچوک در بینی و در بمافقه ابنه برو روی او کسانه بیته و که هرشه لکرسی سکرتیر و دفتر سیاسی و کمیته نواندی و یا فلان کمیته و یا او پست و پلی که در چوارچوی هر تشکیلاتی که هیا او جار که آمانج گورا گورانی بسراحت لا پیروس بون و لا سروری بونی آمانج و آمانجا که هاتا نزم بو و هاتا خواره و بو با کرسی او جار دشمنیش گورانی بسراده جاران که که آمانج پیروزی گلو نتوگو و گیشتن با آواتی نتوگو دشمن بریتی بو لکسانه که یا دسالت دارانه که لناوچه که دا هرشه لکیان و موجودیتی ملتی کرده کن که که آمانجا که گورا بو با کرسی دشمنه کهش گورانی بسرداده ابت آوانه که هرشه لکرسیه کن کامو کیشکه امل راستی در لسر و نیه که برنامه که جوانی های بو نزیک بونه و با آمانش کبریتی لرزگاری گلو خاک و ما فی ورگتنی ما فی نتوایتی کیشکه او یکه که پستو پلو پای تشکیلاتی ور بگره و او ململانی مادام اگر تا او هسته بگمان جابونه وی بدوار داده چون که لحزب که اخو نکره 200 نفر اندامی کمیته نواندی بون بو همون رازی بن چون که آمانج پلکه اگر 200 کمیته نواندی تو حال بشیری لهر کنگره اکتاب او کاد لوانه چشه نبه بلام هن کسانی دیکش بلن بو نبو 200 ده امیشی و برکبی لعکم ده دین سره و باسه که وقت ململانیه که ده درون تشکیلات لسر پلو پایه جابونه وکش بو ندانی پله یا ورگتنی پله یا هرشل پله که ابو تا زمانی ایمنه گین بو هسته که آمانجوی برزی رزگاری نتوا ببیتا شتی که پیروز دلامانه و همو شتی خو من بکین قربانی بو او آمانجا و هیچ پلو پایه که کسایتی و نوچهی و گروپی لدرونی تشکیلاتی ایمدن نتوانه پیش با روتی برو پیشونی آمانجا که بگره او کات ایمه هر همو من عبینه یک نتنها دور رخرایو بچو کره یک جیابونه تو بلکو نتوکش لگل ایمه آده بی بلکو سرکوت نکش نزی که بیتوه ولن من لسر او بروایم که مادام او آمانجا گور راو مادام دجمن جی گورکی کردو و کوباسم کرد جیابونه و شته کی سرشته چون که اوشته چه لشونی خواهی کمیته که لو چشنه تشکیلات کنگره که لو چشنه پیگ دینه اوش اگه با آمان جی لیخنی خواهی کبریتیه لپوستی سکرتیری و جیگری و کمیته نواندی و هر کاتی که هر تا او کاتیش که آمان گورا بی و تا او کاتیش که دجمنکه جی گورکی کرده یک گرتنوکه معنای نیه چون که دوای یک گرتنوکه مادام آمان جنبی تو رزگاری خاک و خلق و گیشتن به آواتی به آمانجی نتوایتی دوباره جیابونه و دیتا پیشه و تو ابو باشتر اویا اوانه جیابن ولو چوارچه و دا که بو خویان پیان وایا خبات بو آزادی نتوا دوستایتی برایتی خویان کن اگر بکره پیک و هریکاری کن بگمانی من هریکاری کشن چون که لهر دولا و آمانجا کونه نگا با آکان بو خلق کمان کوابو من بخوام به تواوی دجی تکلبونه و لبرو تکلبونه و که بدوی دا
جیابونە و دێتە پێشەوە کە جیابونەوە هاتە پێشەوە جارێکی دیکە دوردۆنگی زیاتر کێشەی زیاتر خوشحاڵی دوژمن زۆرتر و دۆست و بنەماڵەی شەهیدان و بنەماڵەی پێشمەرگەکان و لایەنگرانی خەباتی نەتەوایەتی ئێمە مەیوسترە بن و ناومێدترە بن و ئاکامەکەی دووبارە ئەبێتە دووری خەڵک لە حیزب و لە ڕێکخراو و لە خەبات بۆ ئازادی و ڕزگاری کەوا بوو ئەو تێکۆشانە کە ئێستا ئەکرێت بۆ یەکگرتن یا دژی یەک ئەکرێ لانی کەم ئەو تێکۆشانە ئەگەر ڕاست بکەن کە من پێم وایە ڕاست ناکەن با بەرەوڕووی دوژمن بکرێتەوە با خەباتی خۆیان ڕێکوپێ بکەن بۆ ئەوەی کە لە بەرامبەر دوژمنەوە خەبات بکەن و بتوانن هەنگاوێت بەرەو پێش بچن بەرەو ئەو ئامانجەی کە لە پێشەوە بەڵێنماندا بوو کە لە پێناویدا بمرین و لە پێناویدا هەموو شتێک بکەینە قوربانی بەڵام بداخەوە ئامانجەکە وەکگوتم ون بووە و ئاکامەکەشی ئەوەیە کە هەر کاتێک ئەوانە تێکەڵ بنەوە چونکە ئامانج لە ئاسمانی پیرۆزی پیرۆز و قودسیەتی خۆیەوە هاتووەتە خوارەوە بووەتە پلەوپایە تشکیلاتی جارێکی دیکە لەسەر ئەو پلەوپایە شەڕ دروستە بێتەوە و کە شەڕ دروست بووە جیابوونەوە دێتە پێشەوە وگوتم دووبارە جارێکی دیکە خەڵک تووشی ناومێدی دەبن و باشتر وایە ئەوانە لە دوورەوە بمێننەوە دۆست بن و هیوادار بین هەردوو لایەن ئامانجەکە بدۆزنەوە و دوژمنەکانی خۆیان وەکو هەیە لە ناوچەکەدا و هەڕەشە لە مان و مەوجودیەتی گەلەکەمانەکەن لە کورتور و لە خاکەکەمانەکەن خەباتەکەیان بەرەو ئەو لایەنە بڕواتە پێشەوە نە بەرەو یەکتر کوتاندن و هەڕەشەکردن لە یەکتر و ڕەخنەگرتنی بێجێ لە یەکتر کە هەمووی بە قازانجی دوژمن و بە زیانی خەباتی نەتەوایەتی ئێمەیە لێرەدا پرسیارێک دێتە پێش بەهۆی ئەوەی کە ناوەکان هەر یەکن ناوی گۆڤارەکان ناوی ڕادیۆ رابردووەکە ناوی شەهیدەکان یعنی لە واقعدا هەردووچیان بە یەک ناو بە یەک ڕێباز بە یەک شێوە دەچنە پێشێ ئەوە چۆن دەبینی چونکە هاوکاریەکە سەختە لێرەدا لێرەدا ئەوە وتەکەی من دەسەرمێنێ کە ئەوانە هیچ جیاوازیکیان لە ئامانج و لە داشداری گۆیە لە بنەماڵەی شەهیدان و لە شەهیدان و لە خاک نییە تا لەسەری کێشە بکەن وەکو ئیدۆلۆژی کەوا بوو وەختی شەهید هەریەکە ڕابردوو هەریەکە میراتی شۆڕشگێڕی هەریەکە ناوەکە هەریەکە ڕۆژنامەکە هەریەکە مانای ئەوەیە شەڕەکەیان لەسەر پۆست و پلەوپایی لیخنی تەشکیلاتیە و مادام ئەوە هەر بەردەوام بێ وەکو دەور و تەسەلسول دەبێ وەکو لە دەور بازنەیەکی بووشا بگەڕنەوە بە دەورخۆیانە مرەتەب بە دەورخۆیانە ئەسوڕنەوە و یەک سانتیم لە ژیانیاندا بەرەو ئامانجەکە ناچنە پێشەوە و ئەوە یەکێک لەو گیر و گرفتانەیە کە ناتوانن هیچ کام لەوانە لە هەردوو باڵەکە ناتوانن لە ڕابردووی پڕ لە شانازی شەهیدان و خەباتی خوێناوی میلەتەکە خۆیان جیا بکەنەوە سازمانێکی ڕێکخراوێکی دیکە پێک بێنن چون بۆ خۆیان هیچ نین خۆیان هەڵاوسیوە بە قەڵافەتی بەرزی شەهیدان و بە خەباتی ڕابردووانەوە ئاخرین قسەت کە دکتۆر ئاخرین قسەم ئەوەیە هیوادارم ئەوانە بگەڕن بە دوای ونبووەکانی خۆیاندا هەردوولا ئەویش ئامانج و دوژمنە ئامانجەکەیان ون کردووە دوژمنەکەیان لێ گۆڕاوە و بەڵکو با بدەنەوە سەر ڕەوت و تێکۆشانی ڕاستەقینەی خەبات ئەو شتەی کە لە ڕۆژی ئەوەڵەوە حیزبی دیموکراتی لەسەر دامەزرا بۆ ڕزگارکردنی خاک و خەڵکەکە و بۆ گەیشتن بە ئاواتی نەتەوایەتی ئەو ئاواتە ئەو ئامانجە پیرۆزە بدۆزنەوە و جێگۆڕکێ ئیتر بە دوژمن نەکەن دوژمن دیارە کیە و کیە پێش بە ئاواتی ئێمە ئاگرێ و پێش بە گەیشتن بە ئاواتی ئێمە ئاگرێ هیوادارم بتوانن بڵام ئەو هیوایە تەنها هیوایە و لە ئەرزی واقعی لە ڕاستەقینەدا من ناتوانم ببینم ڕەنگە من نەڵێم هیوادارم چون کوڕەکەم هیوای ناوە لە هەموو کەس ڕاستتر بڵێم هیوادارم چون هیوام هەیە بەڵام هیوا بە مانا ئومید بە گومانی من نا